لە دوای پێشکەشکردنی یەکێک لە پرۆگرامەکانی بنکۆڵ لە کوردستان 24 کە تایبەت بوو بە پرسی پێنەدانی موچەی کارمەندانی کۆمەڵی کۆمپانیای گەورەی بیانی کە لە هەرێمی کوردستان چەندین لقی فرۆشتنیان هەیە دواتر کۆمپانیاکان هاتنە سەر هێڵ و موچەی مانگی ئازاری ڕابردوی کارمەندەکانیان دابین کرد بە پێی ئەو گرێبەستەی ئەنجام درابوو و موچەکان دران جار یەکەم موچەیان نەنارد بەس ئیتر دوایی لە دوای ئەو بەرنامە کە لەگەڵ ئێمە کردان بەڕاستی کاریگەری خۆی هەبوو ئەو بەرنامەیە و ڕێک هەر لە دوای بەرنامەکەش موچەمان هارێمە ئەگە قەرەبووشمان پێی بکەنەوە ئاسایی ئەمە قەرەبووی دەکەینەوە بە ساتا بکرێتن پێمان قەرەبوو نەکرێتەوە چووکەشتەکە ئیسباری بۆویستی خۆمان نەبووە شتەکە کە ئەمە لەماڵەوە بوو نزیکەی 12 بۆ 13 کۆمپانیای گەورەی فرۆشی جلوبەرگ و جوانکاری ناوماڵ لە هەرێمی کوردستان هەریەکەیان زیاتر لە 500 کارمەندیان هەیە ژمارەی تەواوی کارمەندەکان نزیک دەبێتەوە لە 8000 کارمەند پارێزەری ئەو کۆمپانیانە وێ ڕای پشتڕاستکردنەوەی کاریگەربوونی پرۆگرامی بنکۆڵ بۆ وەرگرتنەوەی مافی کارمەندان هاوکات دەژڵێ بڕیاریان داوە بە هیچ جۆرێک مافی کارمەندەکان پێشێل نەکرێت دوای ئەوە کە ڕاوشکاری یاساییماندا بۆ کۆمپانیایە کە فەرعیان لە هەرێمی کوردستان هێوە کار دەکەن و بارەکەی سەرەکییان لە دەرەوەی هەرێمی کوردستانە کە پێویستە لەسەریان بە پێی مادەی 65 کاری یاسای عراقی پابەند من بەدانی موچەی 30 ڕۆژی کارمەندەکانیان بۆ خۆشحاڵییەوە و دوای ئەوەی کە راپۆرتی زەناپشتان جێی شانازی بوو بۆ ئێمە توانیمان کە بەڵێنی تەواویان لێیان وەرگرین کە پابەندن بەدانی موچەی کارمەندەکانیان و پابەند بە یاسای عراقی بە پێی مادەی 65 یاسای ژمارە 71 لە یاسای کاری عێراقی ساڵی 1987 کە لە هەرێمی کوردستانی ژەو یاسایە بەرکارە ئەگەر باری نائاسایی بۆ ماوەی مانگێک بەردەوام بوو ئەوە خاوەنکار دەبێ موچەی تەواوی کارمەندەکانی بدات بە مەرجێک دوای تەواوبوونی باری نائاسایی کارمەندەکان ڕۆژانە دوو کاتژمێر زیاتر دەوام بکەن وەک قەرەبوو لە ماوەی دوو ساڵی ڕابردوودا پرۆگرامی بنکۆڵ هەمیشە لەگەڵ کێشەی خەڵک و خەمی خەڵکا بووە لە پرۆگرامی هەفتەی پێشووش توانرا ئەم بەرنامەیە ببێتە یەکێک لە هۆکارەکان بۆ دابینکردنی موچەی 8000 کارمەندی بەشێک لە کۆمپانیەکان کە لە هەرێمی کوردستان کار دەکەن کاروان ڕەحمان کوردستان 24 هاولێر